سەرسوی داوای ئازادکردنی ڕۆژنامەنووس نیاز عەزیزەکەن چەندین ڕێکخراوی جیهانیش بۆ هەمان مەبەستنامەیان ئاڕاستەی بارزانی و حکومەتی هەرێم و سەفارەتەکانی عراق لە ئەوروپا کردووە. ئەندامێکی گروپی حەڤەی شوبات لە وڵاتی سوید پێی ڕاگەیاندن لە درێژەی هەوڵەکانی گروپەکەیان بە هاوکاری ئامینە کاکەباوە پەرلەمانتاری پارتی چەپی سویدی بۆ ئاگادارکردنەوەی حکومەت و پەرلەمانی سوید و نێوەندەنێ و دۆڵەتیەکان سەبارەت بە دەستگیرکردنی ڕۆژنامەنووس نیاز عەزیز کە ماوەی 21 مانگە لەلایەن ئاسایشی پارتی دیموکراتی کوردستانەوە زیندانی کراوە. لە ئێستادا ژمارەی و پەرلەمانتارانەی سوید کە ناوی کە داوای ئازادکردنی نیاز عەزیزەکەن گەیشتۆتە 13 پەرلەمانتار. ئۆتێشی تا ئێستا چەندین ڕێکخراوی جیهانی سەردانی نیاز عەزیزیان کردووە لە زیندان یاخود نامەیان ئاڕاستەی مەسعود بارزانی و حکومەتی هەرێم و سەفارەتەکانی عێراق کردووە لە ئەوروپا.